نوسری کورد شێرزاد حەسەن سێ کتێبی نوێی بڵاو کردەوە و لە مەراسیمێکدا لە کافێ کتێبی غەزەل نووز لە شاری سلێمانیدا ڕێوەڕەسمی ناساندنی بۆ ڕێکخرا. کتێبی یەکەم لەژێر ناوی جوانیەک لە تووڕەبووندا دیدارێکە بە تامی ژیاننامە کە هیوا قادر ئەنجامی داوە و دوو کتێبەکەی تریشی وەرگێڕانی منداڵێکی نوێی ئۆشۆ و حەق تەبزانی ژان پۆل مارتۆزە. ڕۆژهەڵاتی ناوەڕاست بەڵگەی ئەوەیە شکستی پەروەردە لە مەخیان، شکستی مۆدەرنیتە و تازەگەنی هەر چییەکی ناوی ڕۆشنگەریە کە سەرەتا لە ٥٠-٦٠ەکان هەناسەیەک ئەبوو، ئێستا کە شکست دێنێ هەمووی پەیوەستە بە پەروەردەوە. بەڵام من دەمەوێت لێی ئەوە دەست پێ بکەم بە کورتی ڕەنگە کرۆکی بابەتەکەوە بێت. ئێمە هەرچی زانستە سروشتی و مرۆییەکان هونەر و هەرچی لێقی ژانرە ئەدەبی و هونەری فکریەکانە نایژمێرم خوێندمان تا ئێستا ژێر خوێنم. بەڵام ئەگەر تەماشا بکەیت بەداخەوە ئێمە یەک شتی هەیە کە نەماوە ونە کەم کەس باسیەکە و هەمووشمان بەتایبەتی لەو ناوچەیە هەلەی ناپرسێن بە زۆرژاوە بەتایبەتی ئەوروپا زەندەقی چووە. لە میانی ڕێوڕەسمەکەدا شێرزاد حەسەن تیشکی خستە سەر جێدەستی وێرانکەری مرۆڤ لەسەر زەویدا. لە ئەستێرەیە گەژیم لە ٦٥ ساڵ عمری ئەم سەرزەمینە، ئەم ئەستێرەیە لە تەمەنی ٦٥ ساڵی خۆی تا ئێستاکە لەو سەدەی ٢٠ واتە لەو ٦٧ ساڵ یا ١٠٠ ساڵی کە باسی ئەوە ئەکەین لەو ناوچەیە خوێندەواری هات ئەرێزەوەندە پیس نەبووە کە واتە ئێمە شتێک هەیە وەکو ئەو کەسەیە داربڕا حەزیرێدارێک ببڕێت. بەڵام لە لقەکان لە پێشەوە لە ئەوە دانیشتوێت وەکو هەتە ڕێگەکە دانیشبێت کە درەختەکە دەبڕێتەوە ئەو لقا کە ڕایگرتووە کە ئەیبڕێتەوە بە مشارێک بە چەقۆیەک بە هەرچیە ئەو ملی ئەشتێ ئەکەوێتە خوارەوە ڕێک ئێمەوە ئاکەین. لە ڕێوڕەسمەکەدا چەندین نووسەر و وەرگێڕ و سینەماکار و هونەرمەند ئامادە بوون و شێرزاد حەسەنیش ئیمزای لەسەر کتێبە نوێیەکانی کردبوو ئامادەبووان. ڕێباز مەجید، دەنگی ئەمریکا، سلێمانی.